جشنتان پیروز بێ. هیوادارین هەمیشە لە جشن و خۆشی دابن. ئامانجمان سزادانتان نیە، پەرۆشی سەلامەتیتانین. هیوادارین بۆنەکان بۆ بەسەربردنی کاتێکی خۆش بێت. بە سەرپێچیەکانمان کاتە خۆشەکان لە یەکتر تێک نەدەین. هەر هەڵەیەک کە تۆ دەیکەیت ڕەنگە زیانی هەبێ بۆ کەسێک یا بۆ دەوروبەرەکەت. ڕەنگە ببێتە هۆی لەناوبردنی خۆشییەک بۆ کەسانی دەوروبەرت. تکایە پابەندی یاسا و ڕێنماییەکانی هاتووچۆ بن تا بە هەموومان چێژ لە بۆنەکان وەربگرین. جەژنتان پیرۆز بێت. هیوادارم لە ڕۆژانی جەژن و دواتریشا هاوڵاتیانی خۆشەویست پێویستیان بە نەخۆشخانە و بە ئێمە نەبێ. بۆ هەر کاتێکیشیان پێویستیان بە ئێمە بوو، ئێمە لە خەستخانەکان تەواجودمان هەیە و ئامادەین بۆ پاراستنی سەلامەتی هاوڵاتیان و نەخۆشەکانمان. ئێمە لێرەین وەک هێزی پۆلیس بۆ سەلامەتی هاوڵاتیان و ئێوە هیوادارین هەموو لایە پارێزراو بێ و جەژنی ڕەمەزان لە هەموو لایە پیرۆز دەکەین. بنای بەڕێبەرایەتی بەرگریی شارستانی و پیرۆزبای جەژنی ڕەمەزانی پیرۆز لەسەر جەم هاو نیشتیمانی ئانانەکەین. ئێمە وەک بەڕێبەرایەتی بەرگریی شارستانی پارێزگای سلێمانی لە ڕۆژانی جەژنەوە چەند ڕۆژێک پێش جەژن لە حاڵەتی ئامادەباشیداین لەسەر جەم تیم و بنکەکانمان لە ناو بەڵبەندی سلێمانی لەسەر جەم قەزا و ناحیەکانی سەر بە پارێزگای سلێمانی.